سندیکای تندروستکاران لە هەولێر پشگیری خۆی بۆ کاردانەوەی کارمەندانی تەندروستی لە شار و شارۆچکەکانی هەرێم لە بەرامبەر پێنەدانی مۆچە و بڕیاری نیوە مۆچە بە فەرمانبەران دووپات کردەوە. هاوکات سکرتارێتی یەکێتی مامۆسایانیش نیگەرانی خۆی لە ڕێکەوتنی هەولێر و بەغدا دەربڕی و داوای ڕوونکردنەوەیان لە حکومەتی هەرێم کرد. لە پارێزگای هەڵبژاردش سەردەم نەخۆشخانە و بنکە تەندروستیەکان بەڕووی نەخۆشخانە و سەردانکەراندا داخران و پزیشک و کارمەندان مانیان گرت. هەرێمی کوردستان هیچ ڕوونکردنەوەیەکی لەسەر ئەو ڕەوشە نەبووە، لەسەر ئەو بڕیارە نەبووە کە بە توێژەکانی ئێمە و پەروەردە بڵێ کە ئەمە وەکو ئێمە خۆمان لێ تێگەشتن کە ئەمە شەڕێکی دەروونیە و تێکدانی ئاسایشی باری کۆمەڵایەتی هەرێمی کوردستان بووە. سەبارەت بە بڕیارەکە تا ڕۆژی بڵێن دوێنێ بڕیارەکە بۆ جۆرە بووە کە هەردوو وەزارەتی پەروەردە و تەندروستی لە سودمەندە بن لەو مووچەی کە بەبێ پاشکەوت دەدرێ بە توێژەکانی ئێمە. بەڕێوەبەری تەندروستی لەگەڵ سەرجەم دکتۆرەکان و سەندیکای کارمەندانی تەندروستی لە خی پارێزگای هەڵەبجە و سەرجەم شوێنەکانە بڕیاری ئەوە درا کە بە کۆی گشتی سەرجەم نەخۆشخانەکان بە یەکجاری دابخرێت، هیچ حاڵەتێکی تەواوی تێدا نەبینێت. لەبەرەوەی دکتۆرەکان لەگەڵ کارمەندانی خۆشەویستی سەندیکای کارمەندان ئەو بڕیاریان ناوای مەشوکو بەڕێوەبەری گشتی تەندروستی پشتیوانیانی. ژمارێک لە بەرەوبەری قوتابخانە و خوێندنگەکانی سنووری قەزای سەید سادق هەڕەشەی دەست لە کارکێشانەوەیان کرد و بڕیاریاندا دەوامی پۆلەکانی 912 ڕابگرن ئەگەر تا 25 ئەم مانگا حکومەتی هەرێم بەدەمداوەکانیانەوە نەچێت و سیستمی پاشەکەوت هەڵنەوەشێنێتەوە. لە تەواوی خوێندنگەکانیشدا بایکۆتی دەوام ڕاگەیەنرا. کارمەندانی نەخۆشخانەکانی سنووری سەید سادق و شارەزوریش دەرگای بەشەکانیان داخست و بایکۆتیان ڕاگەیاند. لە قەزای دەربەندیخانیش پزیشک و کارمەندانی نەخۆشخانەی شەهید تۆفیق مانیان گرت و تاکیدیان لەوە کردەوە تا مووچەکانیان بەبێ پاشەکەوت پێنەدرێت دەوام ئاسایی ناکەنەوە. بەڕێوەبەر و یاریدەدەرەکانی سنووری پەروەردەی سەید سادق بڕیاریاندا کەوە دەست لە کاری ئیداری هەڵبگرن و هەتاوەکو 25 سێ و لە 25 سێشا ئەگەر وەڵامی داواکاریەکان نەدرایەوە ئەم ستەمە بەردەوام بوو ئەوە هەموویان مۆرەکان تەسلیمی پەروەردەی سەید سادق بکەنەوە. وەکو نەخۆشخانەی شەهید تۆفیق بەڕاستی زۆر نیگەرانین لەو بڕیارە و بەناحەقی ئەزانین بە بڕیارێکی ناعادلانە ئەزانین ئێمە هەستەکەین زوڵمان لێکرێ وەکو چۆن ساڵەهای زوڵمان لێکرێ ئێستا وەکو بەرزکردنەوەی دەنگێکی ناڕەزایی وەکو ڕەتکردنەوەی ئەو بڕیارە ناعادلانە بڕیارمانداوە کە بایکۆتی داوام بکەین. دوێنێ وەزارەتی دارایی عێراق ڕایگەیاند ئەو بڕا پارەی ناردوانە بۆ هەرێمی کوردستان مۆچەی سەرجەم وەزارەتەکانی حکومەتی هەرێم و وەزارەتی دارایی هەرێمیش هەواڵەکەی پشتڕاست کردەوە. ئەوەش نیگەرانی لای فەرمانبەرانی تەندروستی و پەروەردە دروست کرد.